بەناوی خوای گەورەو بەخشندەو میرەبان ئازیزان خۆشەویستان خۆگرم خۆشحاڵم لە وانەیەکی تازەی بەرنامەی فۆتۆشۆپ لە خزمەتی ئێوەی زۆر بەڕێز و خۆشەویستدامە. ئێمە زۆر زۆر خۆشحاڵین بە هەبوونی فێرخوازی نوێی ڕۆژانە لە کۆمێنتێ بە سەرنج و تێبینیەکانی خۆیان کەناڵی بیرۆکەیان دەوڵەمەند کردووە. ئێمە خۆشحاڵین بە هەبوونی ئێوە، هەبوونی ئێوە هاندانێک و هێز و توانایەکی زۆر بە ئێمە دەبەخشێ. هەست دەکەین کە کاتێک ئێمە ئەگەر ناوی لێ بنێین خۆمان ماندوو دەکەین، شوێنی خۆی دەگرێ هێدی هێدی. خۆشەویستانی ئێمە، ئێمە لەو سێ چار وانە و میحوەری ئەو جارەمان زۆر باس و خواسی ڕەنگەکانمان هێناوە گۆڕێ، ئەمڕۆش دێینە سەر شتێکی زۆر زۆر تازە و ناوازە و گرینگ، لەوانەیە پێشووتر زۆر زۆر لە فۆتۆشۆپ کارت کردبێتن بەڵام نەتتوانیوە بە شێوەیەکی دروست ئەم بەشەی فۆتۆشۆپ ئیستیفادە لێ بکەی و سوود و قانجازی دەرەجە یەکی لە بۆ تۆ هەبێ. ئەویشیان لە بەشی layer ەکان، ئێمە چەند وانەیەکمان لەسەر layer ەکان خوێند، ئەگەر ئاگادار بوون و ئەگەر ئاگاداریش نینە ئەوە دەتوانن بۆی بگەڕێنەوە لەوانەی خوارەوە پێداتین، ئەوانەی ناو ئێرەمان شیکردەوە وەروە ئەم قفڵانەمان شیکردەوە و ئەم ڕێزە icon ی ئێرەشمان بۆ ئێوە بەڕێز و خۆشەویست شیکردەوە. شتێکمان بەجێهێشتووە ئەویش پێی دەگوترێتن چێ blending mode، blending mode لە غەڵەت نەبم لە After Effect و لە Adobe Premiere یش باسمان کرد، ئەویش شکاندنەوەی layer ەکانە بۆ سەر یەکتری بە شێواز و تایپی جۆراوجۆر کە ئەمڕۆ بە شێوازێکی زۆر چڕ و پڕ و دەوڵەمەند و خڕ باسی دەکەین ان شاء اللە. لە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست، بۆیە سەرنجتان، تێبینیتان، تەرکیزتان، focus تان هەمووی لەلای ئێمە بێ. خۆشەویستان ئێستا ئێمە پڕۆژەیەکمان هەیە با بڵێین لە نێو چێ Adobe Photoshop لە دوو layer پێکهاتووە، یەکیان ڕۆژە یەڵا گوڕە بە ڕۆژە لە ساڵی نەوە تۆشت و ئانە زۆر گوڵە بە ڕۆژەم فرۆشتیە بە تەشت وەری ئێرە گوڵە بە ڕۆژە. ئەوەشیان خوارەوەیان چیە بڵێن background ەکەیە لەم دوو layer ە پێکاتوە. ئێستا ئەگەر ئێمە لەسە گولە بڕۆژەی وڵی بەسراتە چ خۆشمێ جارە گولە بڕۆژم دەفرۆشتێ 99 و ئانە بوو کابرایە گولە بڕۆژە فرۆشتێکی ڕاگرت بوو، ئەمیش گولە بڕۆژم پێ بوو تەشتم پێ بوو، چووم بێدا چوم گۆتی وەرە، وڵامیش چوومە پێش گۆتی ئەوە چییە؟ ها ئێستا مەبرێن ئەوە چییە؟ ئەوە layer ە وەنیە؟ ئەوە چییە؟ ئەوە ڕۆژە. ئەوە گوتم ئەوە گولە بە ڕۆژێ. ئێ گوتی کاوەرە پیاڵەکەم بدێ، ئەوە کەیتکەی بەڕێ کرد، ئەویش وەکو من تەشتی پێ بوو. وەڵامیش پێم عەنتیکە بوو، ئەو هەمان گولە بە ڕۆژەوە هەمان وەکو من گچکە بوو بە پیاڵە بوو. گوتم ئەوە لۆ لەویت نەکڕی؟ گوتی وە دەمەکە پێی دەرێم ئەوە چێ؟ دەرێ ئەوە فستقە. ها دەگو وەری ئێرە فستقیە پیارەی بە ڕوبعەچی. وەڵامیش نەمزانی مەسەلە چیە، هەر گۆتی وە چی؟ گۆتم ئەو گولە بڕۆژێ. جا وەرنەوە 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 وەرنەوە. ئێستا ئێمە ئەوە ئەوەمان هەیە ئەو layer ەی لێرەوە نیە blending mode ی بۆ ئەنجام دەن. کەواتە ئەمە دوو layer مان هەیە، layer ی بنەوە عادەتەن ئەوەی بنەوەی پێ دەگوترێ base، بناغە، یعنی ئەو شتەی کەوا شتیتکەی لەسەر بنیات دەنێ. هێدی هێدی فێرە شڕە ئینگلیزیەک بن باشە برێم base of Photoshop. Basic of Photoshop ئەوانە نیە بۆچی ئەتو دەگەڕێی لۆ خۆت لە یوتیوبی شتی عەندی کەت لە بۆ دێنی. جا ئازیزانی من بێین blending mode ی بۆ ئەنجام دەین. Blending mode کاتێک کەوا تۆ دەیکەیەوە دەبینی یەک ڕستەی دەرەجەیەک دەداتێ لێرە سەر دەگری هەتا دەگاتە خوارێ هەمووی blending mode ە. حەیف نیە تۆی ناسک و نازدار گەنجێکی تازە پێگەیشتوو هەڵکەوتووی میللەتەکەمان نەزانی blending mode چیە و فۆتۆشۆپیش بەکاربێنی. با بیزانین هێدی هێدی شتەکان بزانین باشە تاوەکو کاری جوان و ناوازە لە پاشەڕۆژدا ئەنجام بدرێ. ڕێز و سڵاوم هەیە بۆ هەمووتان. جا بەڕێزان بۆ نمونە ئێمە برێن subtract داگرین، ئەها دیتان چی لە یاد وێنەکەمان زۆر بە شێوازێکی زۆر عەنتیکە و شێوازێکی زۆر نایاب دیتمان هیچی لێ نەهات هەروەکو خۆی ماوە. لۆ یان بۆ یان why و لە بۆ برا عەڕەبەکانیش لماذا. فارسی دەرێن چێ بە فارسی چرا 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 هیچ کاری باوەچ کەم ئەوەمان لێ نێتن. جا ئەزیزان ئەوە لە مەسەلەی blending mode دا هێدی هێدی هێواش بۆوە دەبێ دوو layer ت هەبێ، ئێمە دوو layer مان هەیە بەڵام عادەتەن layer ی یەکەم دەشچێتەوە سەر layer ی ژێرە خۆی، ناکرێ ژێرە خۆی ئەمە بچێتەوە سەر سەرە خۆی. ئەگەر layer ەش کە لە بن ئێرە هەبایە کاتێک کە کردمانە subtract. شتێک ڕوویدا، گۆڕانکارییەک ڕوویدا، بەڵام هیچ لە ژێری نییە، کەواتە ئەوە base ە، ئەساسییە، وەروا ڕوکنی سەرەکییە، بۆیە هیچ ڕووی نییە. لۆی با ئەمە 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 بکەینەوە نۆرماڵ، ئەوجار بێین یەخەی ڕۆژەکە بگرین، چونکە ڕۆژەکە دەشێتەوە سەر ژێرە خۆی، ئەگەر بێین هەمان شت بەکار بێین، subtract بوو، بینیتان ئەو ڕۆژە ناسک و نازدارە لە ڕەنگی زەردەوە گۆڕا بۆ ڕەنگی شین. Blending mode بوو یانی لەو گۆڕێ بەبێ دەستکاری ڕەنگی بکەین بەبێ ئەوەی bucket color ەکەی لێ بدەین تەنەکەی پێدا بکەین ئەلوانی پێدا بکەین یەکسەر ڕەنگی گۆڕا ئەجە باس و خواسی ئەمڕۆمان باسی کاریگەری و effect ەکان و ڕەنگگۆڕینی blending mode ە بە شێوازێکی زۆر زۆر زانستی باسی دەکەین تەنها یەک شتمان لەوێ دەبێ کە تاقەت و تواناتان هەبێ لە دیار ئێمە ماندوو نەبن ئەگەر ماندوو بی قەپاتیکەو بڕۆ بخەوە وەختەشکە وەرەوە زۆر okay با فاسلێک وەک ئەڕۆ بەس بە فاسلان دەڕۆین وەبی ماندی نەبن فاسلێک وەردەگرین و ئەنگۆشەتان فاسلەکە تاو دەبیتن subscribe ی بکەن و لایکی بکەن و سەرنج و تێبینی خۆتان بۆ ئێمە بۆ ئێمە بنووسن comment کەن شتێکی لێ بکەن. دووبارە بەخێر بێنەوە بەڕێزان خۆشەویستان لە فەقەرەی ئەم جارەمان فەقەرەی دووەمان دێینە سەر چێک و باس و خواسی چێ blending mode ەکان هەروەکو بە ئێوە بەڕێز و خۆشەویستمان ڕاگەیاند با ئێمە بەش سەرێک لە blending mode ەکان بدەین کاتێک کەوا لیستی blending mode ەکان دەکەیەوە وەکو لیست کاتێک کەوا دەیکەیەوە دەبینی دابەشکاریەکی زۆر جوانی بۆ کرایە لەوانەیە تا ئێستا سەرنج نەدابێتن بەڵام دەبینی لە چەند بەش و وەروا لە چەند بڕگەی جیاواز لە یەکتری پێکهاتووە نمونە بڕگەی یەکەمیان لێرە normal هەتا dissolve ئەوە بریتیە لە چێ؟ لە گروپی normal دوای دێ سەر گروپی darken یانی darken یان شتێکی وا هەتا دەگاتە darker color darker color ئەلێرە ئەوانە یەک گروپی جیاواز و سەربەخۆن کە پێی دەگوترێتن مەملەکەتی تاریکستان یان بڵێن kingdom of darken لێرە دوای دێنە سەر lighten lighten یان مەملەکەتی ڕووناکی ئەلێرە هەتا دەگاتە light color هەمووی تایبەتە بەچێ بە ماڵ و وەروا بە شانشینی ڕووناکی وەروا لێرە گروپەشکەوانە پێ دەگوترێ گروپی overlay لە overlay تا دەگاتە hard mix هەموویان سەر بێ گروپ و خانەوادانە بۆیە داباشکاری بۆ کرا وەروا بینە سەر difference گروپی difference هەتا دەگاتە divided ئەوە هەمووی سەر بە گروپێکن و وەروەها تایبەتمەندی و خەسایس و جیاوازی خۆیان هەیە کە ان شاء اللە بە گوێرەی توانا پێتانیان دەناسێنین وەروە hue تا دەگێتە چێ برێن دەگاتە ئەوی خوارە ناوچێ luminance ە چێ ئەوە هەمان گروپێکی سربەخۆنە ئەلێرە کەواتە ئێستا ئەو جیاکاریە لێرە کراوە هەموو یەدی یەدی دابەش کراوە جا بەڕێزان خۆشەویستان بۆ زیاتر ڕوونکردنەوەی بەش بە بەشی ئێمە هێدی هێدی لەگەڵ یەک دەبین ئێستا ئەمە لە layer ێک پێکهاتووە ئەمە هەمووی هەرسێکی سێ تۆپی خڕە ئەمەیان سەتاسەتە opacity ەکەی سەتاسەتە و هیچ مشکلەیەکی نییە بەڵام ئەمەی دووەمیان تۆپەکەی پێش ئەوەی لێک بدرێ ببێتە یەک layer opacity ەکەی چەند بووە پەنجایە سەتا پەنجایە بۆیە دەبینی بە عەستەم زەردایەتیەکە لە ناوی بەدیار کەوتووە وەروەشە ئەم تۆپەی ئاخیری کەوا گچکەیە و بۆروا پیشاندانی قتۆزێکێ ڕەوان نییە ئەمەیان opacity ەکەی دەیە چەندە 10. هەروەها ئەمەی ژێرەوەشیان برێین ئێمە solid ێکمان بۆی دروست کردووە وەکو background لۆمان دانایە ئەگەر لێرەش تەمەشایکەی دەبینی ڕێژەی شەفافیەت و transparent یان بەو جۆرەیە کە پیشانی ئێوەمان بۆیە با ئێمە ئەمە بکەینەوە normal، normal یەعنی چێ؟ شێوازی blending mode ی ئاسایی کە زۆربەی زۆرمان ئێمە کاتێک کەوا لە فۆتۆشۆپ ئیشمان کردووە blending mode ەکان لە باری چدا بوونە normal بوونە هەر نەشمان زانیە normal چیە و چۆنە هەر ئەوەندەیە وەکو normal ئیشمان پێ کردیە نەپەڕینەوە سەر ئەوانەی خوارەوە بزانین ئەوان چیە و چیان پێ دەکرێ ئەوە بۆ ئەو کەسانەیە کە تاوەکو ئێستا نەیان کردیە گەرنا لەگەڵ ئەوەشدا لەوانەیە شەخسە بێتن زۆر شارەزا لەمەش شارەزاترە. بەڵام خۆی حەشاردا فایدە چیە بار خۆی حەشاردا ئەگەر ئازای بابا دەرکەوی بڕێژی ئەوەی پێیتی جا خۆشەویستانی ئێمە opacity opacity لە بەشی normal تایبەتە بە normal بۆیە ئێستا تۆ دەتوانیت لە باری normal دا opacity ەکەی کەم کەیتەوە opacity ئەوە کەمترە. لۆ چونکی ئەو 100% بوو بووە 157. بەڵام ئەوە بەخۆی 150 بوو ها بەخۆی 150 بوو تۆش کەمترت کردەوە زیاتر ئاچوق بوو ئەوەشیان 10% بوو بۆیە دەبینی ئەوانە ئەوانەی کە opacity یان کەمترە خێراتر ون دەبن ها هەموان ون بوون بەس ئەوە بە تۆزێک ماوە هەتاوەکو دەگەینە چێ ڕێژەی یەک یان سفڕ یان کەمێک لەو بابەتە شەفافیەت و opacity یەکەی بەم جۆرە بە دیار دەکەوێ وە هەروەها کاتێک full ی دەکەیەوە بەشی fill یشمان هەیە لە خوارەوە fill fill کات قەزدی ئەوزام لە شوێنێک باسی جیاوازی نێوان fill و opacity م کرد هیوادارم لە وەبزانم وانەی background بوو لە بۆی بگەڕنەوە لێرە باسی ناکەم دەمێ بگەڕنەوە سەر وانەکان بە جدی یەک بە یەک پەیدا بێن چونکێ وانەکان وەکو زنجیرەیەک بە یەکتریەوە بەستراون ڕەنگە وانەیەک نەقس بێ لە شتی تکە تێنەگەی. fill یش دەتوانی کەم بکەی بە هەمان شێوە fill دەتوانی ڕەنگەکەی کەم بکەیەوە هەر وەکو opacity یە بەڵام جیاوازیەکی هەیە لە شوێنی خۆی باس کراوە ئێمە بە ئێوەمان گۆ کە کاریگەریەکانی fill چییە جا خۆشەویستانی ئێمە ئەو لە باری normal normal یعنی جەوەکە normal ە و بڕۆ دوێ و هیچ مشکلەی نییە بەڵام ئەگەر ئێمە لە مەملەکەتی normal بیکەینە dissolve، کاتێک کەوا دەیکەیە dissolve دەبینی شتێکی تر ڕوودەداتن، opacity نەوعەکی ترە. ئەمە هەر وەکو وتمان opacity یەکەی بریتییە لە 100%، بۆیە ڕەنگی زەردی background تێپەڕبوونی بە نێو ئەم shape ەدا زۆر زەحمەتە چونکێ چییە opacity یەکەی سەتا سەتە. بەڵام ئەگەر هاتوو ئەمە نەتیجەیەکمان داتە دەست کاتێک کەوا تۆ blending mode کردە dissolve ئەگەر opacity کەم بێتن ڕەنگی زەرد تێپەڕ دەبێت ئێستا ئەمە opacity یەکەی 150 بوو زۆر بە ئاسانی ڕەنگی زەرد تێپەڕ بووە وەکو نیوە بە نیوەی لەیاتە ئێستا تەمەشای ئەو shape ە دەکەم نیوەی زەردە نیوەی شینە وایە وهەروە ئەمە opacity یەکەی 10% بووە دەبینن ڕێژەی زەردەکە زۆر زۆر زیاترە کەواتە لە بواری dissolve دا opacity و dissolve دەست لەملانی یەکترینە و کاریگەریان لەسەر یەکتریە چەند opacity کەم بێتێن background زاڵ دەبێت چەند opacity زۆر بێتێن shape ەکە layer ەکە زیاد دەبێت چەند opacity کەم بێت و background زیاڵ دەبێتن دێتە ناوی وەروە چەند opacity زیاد کەی block ی background ی دەکاتن نمونە ئەگەر ئێستا ئێمە تۆزێک opacity یەکە ئێشتان کەمتر کەینەوە ئەوەشیان چووە بواری باری 67 opacity کەم بۆ بیتن یەکسەر ڕێگەی بە زەردەکەدا هاتە ناو shape ەکە کەواتە ئەوە بۆ جوان نییە یان ئێستا تۆ بتانی سوود و ئیسیفادێ لە dissolve بکەی لە شتێکی لە دیزاینێکی خۆتدا shape ێک بێنی shape ێک لە shape ەکان بێنی بوون هەر shape ێکت دروست کرد نمونە یعنی ئێستا تۆ دەتوانی لە خۆتەوە بڵێن ئێستا ئەمە بیدا بگرین یەکسەر دەبتە چێ دەبتە دەبێتە brush وەروە ڕەنگی بگۆڕە بڵێن بیکە ڕەنگی ڕەنگێکی تر شین لەو نمونە بەس layer ەکی نوێژ بکەوە تاوەکو لەگەڵوانە زیابێ یەکسەر شینەکەت زیاد کرد وەنیە وەرە سەر چونکە layer layer دەتوانانی blending ی بۆ بکەیت ئێستا ئەو layer ە blending ەکەی لەباری normal دایە بەس وەرە بیکە dissolve کە کتە dissolve وەرە opacity کەم کۆ ئەها بینیتان لەگە background چی لێهات دەست لەملانی یەکتر بوون و لەگەڵ یەکتری تێکەڵ بوون بۆیە تۆ دەتوانی کار و پیشەی ناوازە ئەنجام بدەی وەروار توانین text ت بکەی بێن blending mode ەکەی بکەی dissolve background هەندێک لە ناوی بەدیار کەوی یعنی ئەو معلوماتن بەس ئەمە نامەوێ ئێستا هەم دەرسەکەی بۆی بەم بەس دەمەوێ لە هەدەفی من لە شیکردنەوەی یان برێن لە زنجیرەوانە فێرکاریەکان ئەوەیە بەس concept و بناغەکان بە ئێوە بناسێنم کە ئەو شتانە چیان پێ دەکرێت لە فۆتۆشۆپ چ ڕووداو گەلێک دەقەومێ ئەگەر تۆ شارەزای ئەو function و icon و وەروا ئەو فەرمان و لیستانە بی ئەوەی تر دەگەڕێتەوە لە بۆ مێشکی خۆتی بەجێ دێرم وەکو فیلمی فارسی ئاخیرەکەی نازانین کو تەواوی کاتن دەرێ با لێی گەڕێ بینەر بەخۆی فکر کات منیش بۆیە ئەگەر بمەوێتن بڵێن بمەوێتن شێوازی جێبەجێکاری و تەتبیقی بکەم ئەوە کۆرسێکی تایبەتی بۆ دروست دەکەم چۆنیەتی برێن دروستکردنی بزنسکە چۆنیەتی دروستکردنی پۆستەر چۆنیەتی دروستکردنی roll-up ئەوانە ئەوە کۆرسی خۆی دەوێتن بەڵام من بەس دەمەوێت بناغەکەی بچێ من دەمەوێ بۆچی کابرا گوتی نامەوێ ماسیتان بدەمێ دەمەوێ فێرە ماسی گرتنتان بکەم بەڵام هەیە دەچی بۆقی پێدەگری هەیە دەچی حوتی پێدەگری هەیە دەچی چی پێدەگرتن ئەوە هەیە shark ناوی چیە قڕش قڕ قڕشی پێدەگری. ئەوە دەگەڕێتەوە سەر ماسیگرەکەی. هەشە هیچی پێ ناگرێت و دەرێ ئەو بە من ناکرێ. ئەوە زۆر خۆشە زوو بڕوا. جا خۆشەویستان ئەمە کاریگەری چ بوو؟ dissolve کەواتە dissolve ڕەبتێکی ئەساسی کە دەکەیە dissolve blending mode ەکە دەکەی dissolve ڕەبتێکی ئەساسی بە چوەیە بە opacity یەوەیە وەکو چێ بڵێن opacity کاتێک کەوا تۆ opacity یەکەی کەم دەکەیەوە dissolve ڕوودەداتن بە شێوەیەک لە چێ لە شێوەکان بەڵام کاریگەریەکەی لە fill ێنکی opacity سەریع نییە ئەویش هەمان شت دەکاتن بەڵام زیاتر opacity کاریگەریەکەی زیاترە لەسەر چێ لەسەر ئەو shape ە یان بڵێن ئەو layer ەی کەوا تۆ داتناوە تاوەکو background بەناویدا تێپەڕی بەڵام کاتێک کەوا دەیکەیە normal ئێستا ئەمەش بکەینە normal opacity یەکە بە شێوازی normal بەبێ dissolve زەردەکە تۆزێک لە ناوی بەدیار دەکەوێتن بەڵام وەختە کە دەکەی dissolve ئەوە ورد و هەڕاشی دەکات و وەروەها بە شێوەیەک لە شێوەکان background دێتە ناوی. جا ئەمە مەملەکەتی normal و dissolve بوو، دەپەڕینەوە سەر مەملەکەتێکی تر لە دوای ئەم فاسڵە. هەر خۆش و شاد بن تا دێینەوە. سڵاوتان لێبێ خۆشەویستان بەخیر بێنەوە ئێمە لەسەر باس و خواسی blending mode هەر بەردەوامین ئەم جارە دەچینە سەر مەملەکەتێکی تر ئێمە مەملەکەتی normal مان بڕی هەر وەکو ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست ئاگادار بوون کاتێکەوە ئێمە هاتینە سەر normal چمە ئێستا دێینە سەر شانشین و وەروە مەملەکەتی تاریکی مەملەکەتی چێ تاریکەستان ئەمە مەملەکەت هەیە بڵێن لە ژێر زەوی مەملەکەت هەیە بە شەوان وەکو مەملەکەتی شەمشەمە کوێرە بازانین ئێمە چۆن لە کاتی دیزایندا سوود و قازانج لە مەملەکەتی تاریکی بکەین؟ خۆشەویستان وەکو ئێستا ئێوە دەیبینن ئێمە دوو layer مان هەیە layer ێکیان بریتیە لە icon ەکانی social media وەکو وێنەیە هێناوتمان وەروە layer ێکیش لە بنەوە برێن solid ێکە لێرە دروستمان کردووە لەوەی ڕۆیشتنە solid و ڕەنگێکمان هەڵبژاردووە بە ناوی ڕەنگی مۆر برێن ئێستا ئەو ڕەنگەی کەوا لێرە هەیە وەکو مۆر هەیتمان double click لەسەر توانین بچی و ڕەنگەکەی بگۆڕی یەر وەکو background بکاتوە و زۆرەکەی با دەمێ بە سەریعی ینی بە سەریعی بڕۆینە دوێ وە بی پێڕابگەین لە 20 دقە تەواوی دەکەم چونکێ blending mode ەکان بەڕاستی بە یەکوانە تاو نابی لەنگە سێوانە دەربچێ جا کاتێک کاتۆ icon انە تێیە پێش هەموو شتێک بۆ ئەوەی کات بۆ خۆت بژێرت و چۆن بتوانین یەک icon یش بێتن background ەکەی سپی بی چۆن بتوانین ئێمە لە ڕێگای مەملەکەتی تاریکی تەنها ڕەشایەتیەکان بێڵینەوە سپیاتیەکان بڕواتن. دەچێ سەر blending mode دەچێ مەملەکەتی تاریکی مەملەکەتی تاریکی قەزدی ئەوێ دەرێ لە شانشینەکەی مندا تەنها تاریکی ڕەشایەتی بۆی هەیە بمینێتەوە هەر شتێک سپیایەتی بێتین ئێمە سقوتی پێ ئەکەین و یەکسەر چی لێ دەکەین و سنوورداشی دەکەینەوە دەینێرینەوە مەملەکەتی ڕووناکی ئەها بەم شێوەیە لە مەملەکەتی تاریکی بە هیچ شێوەیەک قبوڵی چ ناکرێ قبوڵی سپیاتی ناکرێ هەر وەکو دەبینن ئەم وێنەیە background ەکەی سپیە. background ەکەی سپی icon ەکانی سپی کە دەچێت سەر darken دەبینی mode ی darken ەکان هەمویان دژە تاریچینە هەمویان عەفوەن دژە ڕووناچینە دژە شەوقن دژە نورن دژە light ن بۆیە تەمەشا دەکەی multiply ە color burn ە linear burn ە darker color ە هەر هەمویان چ دەکەن ئیحتراف بە چ ناکەن بە بە تاریکی ناکەن تەنها تەنها ئێمە یەک ڕێزپەرمان هەیە ئەویش color burn ە color burn یش بڵێن ئێستا ئێمە ئەگەر زیاتر خوردی کەینەوە بێنە سەر باس و خواسەکانی نمونە کاتێک کەوا تۆ بەردەوام ئێستا بڵێن ئێمە mode مان لێدا ئەوە کرمانە color burn کێشەیەکی ئەوتۆمان نیشانی باس بێت یان دەیکەینەوە darken کەواتە تۆ زۆر بە ئاسانی توانی background ی ئەو وێنەیە لاببەی هەر زۆر بە ئاسانی یعنی بەیەک چەقەنە بەس mode ەکەت گۆڕی background ەکە لابرد کەواتە تۆ دەتوانی لەنەو پاش ئیستیفادە لە هەموو شتێک بکەی بە background ی سپی بە background بۆ پێویست بە کتابێکە لە دیزاین بنووسە book with white background ها بۆ نە پێویست بە قەڵەمێکە pen with white background بۆ نە پێویست بە بزنێکە goat with white background پێویستت بە donkey ەکە donkey with white background لۆ white background یاڵە پێویست چێت و لە لە blending mode ەکان دێ شانشین و مەملەکەتی تاریکی سپیاتیەکەی لا دەبەی سپیاتی یعنی چێ سپیاتی یعنی ڕووناکی لای دەبەی زۆر بە ئاسانی توانی ئەو icon ەی کەواتە ئیستفادەی لێ بکەی لە دیزاینەکەت ئاه ئەمەیە کۆدی blending mode ەکە جا خۆشەویستانی ئێمە. با ئێمە double click لێرە بکەین، double click مان لێرە کرد دەتوانین هێشتان background ەکە تۆختر بکەین. کاتێکەوە background ەکەمان تۆختر کرد دووبارە بابینەوە بزانین چ باس و خواستێک لێرەیە. Darken، multiply، color burn، linear، darker color، شتێکی ئەو تۆمان نەدیتەوە زۆر قورسایی بێتن بۆی با بیگۆڕین ڕەنگەکەی بڵێن بیکەینە سەوزەڵێ سەوزەڵێ سەوزەڵێ. جا ئەلێرە بزانین لە سەوز لە background ی سەوز چونکە کە تو لە ڕێگەی بڵێین لە ڕێگەی solid هاتی لێرە solid ێکت زیاد کرد و کردە background یش وەکو background تەعامل لەگەڵ زۆر بە ئاسانی توانی background ەکە بە double click لەسەری بکەی و هەر جارێ بیکێ ڕەنجێ زەوقێ سەلیقەیەک. جا ئێستا بێینەوە سەر darken بزانین multiply، color burn، linear burn، darker burn هیچ شتێکی ئەوتۆ نابینین. هەندێک جار بڵێن ئێستا بیکەینە full با بێینەوە سەر darken، multiply، color burn، linear burn، darker burn بەم شێوەیە background ەکان زۆربەی زۆری قبوڵ دەکاتن یعنی قبوڵیان دەکاتن وەکو ئەو background انەی کەوا ئێستا لێرە هەنە دەتوانی بیان هێڵیتەوە. هەندێک جاریش بڵێن ڕەنگەکان گۆڕانکاریان بەسەردا دێتن، بەڵام ئێستا بە حاڵەتێش بە شێوەیەکی گشتی ڕەشایەتیەکە هەر بەردەوامە و هەروەها وەکو خۆی ماوە. هەروەکو باسمان کرد double click ی لەسەر بکەی لەسەر solid ەکان هەروەکو وتمان ئەگەر توان دروستی کەی double click ی لەسەر بکەی و بگەڕێیتەوە سەر background ەکە. ئێستا بڵێن ڕەنگی background ەکە full تر بکەین. ئێستا ئێمە ڕەنگی ئەم background مان بڵێن full تر کرد، دووبارە بێ سەر color burn ەکان دەبینی darken بەم شێوەیە multiply بەم شێوەیە لای بردووە، بەڵام کە دێ color burn color burn تۆزێک کە ڕەنگەکە تۆختر کرد ڕەنگەکان دەکاتە جۆرێکی تر و سوورتریان دەکات، بەس کە دەینەوە سەر linear burn و ئۆکاین کە هەر وەک خۆیان دەبن. کەواتە لێرە color burn سڕێکی تێدایە، ڕازێکی تێدا هەیە، لەبەرچ تەنها color burn تۆزێک مشاوش دەبێتن ئەگەر برێن جۆریەتی ڕەنگەکان بگۆڕدرێتن. ئێستا با ئەمە بیکەینەوە darken، دوجار double click لەسەر بکەین، بۆ نمونە بیکەینە سەوز، سەوزەکەی بەم شێوەیە دابنێین، ئەو جارە دیسان بینەوە سەر color burn چێ ئەتوو تۆ لە بۆ چێ لە بۆ background ی نا لە بۆ color ی برێن لە بۆ ئەو layer ێک کەوا کەوتوتە سەرێ ئەمە base ە لە بۆ عادەتەن لە سەروی base ی mode ئەنجام دەدەیت color burn ئەوانە هەموو وچ خۆیتی، بەڵام بۆ کاتێکەوە ڕەنگەکەی full دەکەین color burn تا حدێک بڵێن جۆرێک لە خاصیەتی تایبەتی وەردەگرێتن لە چاو جۆرەکانی تر. Color burn تۆزێک حەساسە لە بەرامبەر ڕەنگی سپی. Color burn تۆزێک چی حەساسە لە بەرامبەر ڕەنگی سپی. دەڵێتە darken ی ڕاستە ئێوە لەگەر multiply و linear و burn ەر و مێرنەر و ئەوانە ئێوە زۆر زاڵمن بەرامبەر بە ڕەنگی سپی بەڵام کاکە عیلاقەکەی بە تەواوەتی لەگەر مەملەکەتی سپیایەتی مەبچڕێنن بەشی نوکە مراکێک چی تێدا بهێڵنەوە چونکی هەمیشە با دژایەتی نەگاتە 100%، 90%، 80%، 75% لەبەر ئەوەی مەجالێک بۆ خاوبوونەوەی گرژیەکان بهێڵدرێتەوە ڕۆژێک لە ڕۆژان پێویستیمان بە یەکتر دەبێتەوە دوژمنێکی تر پەیدا دەبێتن ئێمە هەردووکمان وابی دوژمنێکی هاوبەشمان دەبێتن ئەو کاتە پێویستمان بە هاریکار و یارمەتی یەکتری دەبێت. لۆیە color burn بۆ نمونە ئێستا ئەگەر شوێنیان بگۆڕین base ەکە جۆرەکە base ەکە ببینە لای سەرەوە base ببینە لە چێن دەرێ لای سەرەوە base ی ببینە چێن دەرێ لای سەرەوە وەروە ئەوەی تر بێنینە سەرەوە کە بینە خوارەوە کە blend ی بۆ دەکەین ئەگەر ئێستا blending mode بۆ base ەکە بکەین دەبینین لە multiply لە color burn جۆریەتێکی تر ڕەنگ وەردەگرێت جۆریەکی تر چ وەردەگرێتن؟ ڕەنگ وەردەگرێتن، پێت دەڵێتن چێ؟ یانی جۆرێک لە ئیعازت دەداتێ، جۆرێک لە ئیعازت دەداتێ، ئێستا ئێمە بڵێن ڕەنگەکە بگۆڕین بێنینە ئێرە یان بیکەینە ڕەنگێکی تر بە شێوەیەک لە شێوەکان دووبارە بین چی لە بۆ بکەین darken mode بکەرە چنێ color burn مەیلی بەلای ڕوونایەتی، مەیلی بەلای سپیایەتیەکە، مەیلی بەلای ڕووناکیەکەوە هەر دەمینێتن. ئێستا ئیعازەشکە color burn وەکو برێن وەزیری دەستە ڕاست پێت دەڵێتن کاکە من لە ڕێسپەر دەردەچم لۆ background ەکە هاتەوە تا حەدێک سپیە برێن دەتوانین ئێستا وای لێ بکەین بە جۆرێکی وا کە سپیاتیەکەی زۆر زۆر زیاتر کەین وەکو خۆی بێنیتەوە دەرێ کاکە ئەمن لێرە بەڕاستی لەگەر ڕەنجی سپی مەملەکەتی سپی contract ێک دەبەستم پێی دەڵێم من لە لای سەرەوە بووم کاتێک کە لە لای سەرەوە burn م لە بۆ ژێرەوە دەکرد تۆزێک هەر مساعدەم کردی بەڵام ئەگەر بێت و تۆ ڕێگە بدەی بچیتە ژێرەوە من بێمە سەرەوە من بێمە سەرەوە ئەوە لە کاتی لە کاتی چێ لە کاتی ئەوەی کە blending لە بۆ base بکرێ base بچێتە شوێنیوی. ئەوە من حسابێکی تایبەتتان لە بۆ دەکەم، حسابە تایبەتەکەش ئەوە چیە؟ لە بێرنی ڕەنجە سپیەکەی دەدەمەوە، بەس حاقم لەسەر darken و multiply و ئەوانە نییە، ئەوان هەتا ئێستا هەر دژی سپینە بە هەموو نەوعەکی سپیایەتی وەرناگرێن، ئەوەیە جیاوازیەکەیان، کەواتە لە مەملەکەتی darken بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک سپیایەتی ڕێگەی پێنادرێ هەتا برێن لە color burn یش، بەس color burn دەرێ ئەگەر هاتوو ئەتوو چیە ژێرەوە بەوەی دەرێ ئەگەر چویە ژێرەوە وەروا base ت هێناوە سەرەوە ئەگەر blending ت لە بۆ ئەگەر blending ت لە بۆ base ی کرد لە لای سەرێ ئەوە ئەمن کاتێک کە دەبمە color burn ئەمن احتراف بە سپیایەتی و بە بوونی تۆ دەکەم هەر ئەوەندەی جیا وەکو جیاوازی وەرگن ئەگەر نا هیچ لە گۆڕێ نیە ئەمە برێن ببینەوە سەرێ و بەردەوام تۆ پێویست بۆی دەبێتن background ی سپی لاببەی زۆر بە ئاسانی دەتوانی لە ڕێی darken و multiply و color burn ەکە تێکیتدا linear و ماینەر و ئەوانە بە هەموو شێوەیەک دژی سپیایەتیە مەملەکەتی تاریکی بۆیە با ئێمە لەم وانەیە لێرەدا کۆتایی پێ بێنین تۆزێک درێژ بۆوە و لە وانەی دووەم و سێیەم هێشتان زۆر زۆر شتی شاز و شاراوە و ناوازە لە مەسەلەی blending mode هەیە لەگەڵمان بن دڵنیابن سوود و قانجازی دەبێ بۆ ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست و خۆنەویست. بە هەموو شێوەیەک پشتگیری کەناڵی بیرۆکە بکەن ئێمە بە هەنگاوی گەورە گەورەمان لە خزمەتی ئێوە دەبین. و سوپاسیەکی زۆر زۆر گەرم دەکەین لەو بەڕێز و خۆشەویستانەی کە ئێستا ناوەکانیان دێتە سەر شاشە کە بە comment بە لایک بە دەستخۆشی بە بڵاوکردنەوەی وانەکان بە پشتگیری بەردەوامیان بە support ی کەناڵی بیرۆکە دەکەن ئێمە ڕێزێکی زۆر زۆر تایبەتمان بۆیان هەیە و هیوادارین بەردەوام بن و زۆر سوپاسیان دەکەین تا وانەیەکی تر بە خۆتان دەسپێرین خواتان لەگەڵ.